سڵاوتان لێبێ بەڕێزان، خۆشحاڵم لە تەوەرێکی تر لەگەڵتان دەبم. تەوەری ئەم جارە باسی بەڵێندان ئەکەین. بەڵێندان یەکێکە لەو بەها ڕەوشتیانەی کە هەموو مرۆڤێک ئەبێ لە ژیانیدا پابەند بێ پێوەی. کاتێک کە بەڵێنێکەدا بە هەموو جوهد و ماندووبوونێکی خۆی ئەو بەڵێنەی بەرێتە سەر. دەمەوێت بزانم ئەو بەڵێنانەی هەتا ئێستا بە هاوڵاتیان دراوە لەلایەن کەسە سیاسیەکان و بەرپرسانەوە تا چەند توانیوانە ئەو بەڵێنانەیان بەرنە سەر؟ ئەگەر بەڵێنێک ناتوانن بیبەنە سەر بۆچی بەڵێنی گەورە ئەدەن؟ ئەی خەڵک و هاوڵاتی بۆچی هەمیشە باوەڕ بەو بەڵێنانە ئەکا و بە قسەکانیان هەڵەخەڵەتێن؟ لەسەر ئەم تەوەرەیە لەگەڵ بەشێک لە هاوڵاتیانە قسە ئەکەم ئێوەش بینەر بن فەرموو. جا سقە لە چ شتێکە ماوە لە هیچ شتێکە نەماوە هەر بێ لە دەسەڵات هەر لە کەسابەت و بازاڕ و لە هیچ شتێکە نەماوە هەر قەزەبیش ئەوەیە. ئێستا من خۆم لە مێشکی خۆما دەنگ ئەیەم بەس حیزبێکە بیباتە سەر نەیباتە سەر هەر دەنگی پێ. مەجموعەیەکن لە خەڵەتێدا وەکو خۆمان هەموومان نین. سە منەوە لە 2009 دەنگم نەیاوە بە کەس هیچ لایەنیشە دەنگیشیان پێ نایە. بەڵێندان چیە؟ قسە شەرت نیە کردار شەرتە. جەنابت ئەگەر نەتوانی بەڵێنێک ببەریتە سەر، ئامادەی بەڵێن بدەی بە کەسێک؟ نا وەڵا نەخێر. کە شتێکە لە توانامانە نەبوو گوناحە، غەدرە، هەر بێڕەوشتییە. ڕاستە، بەڵام ئەبینی چەندین ساڵە خەڵکی خۆمان، خەڵکی فەقیر و هەژار بەڵێنی پێدرێ کە ئیشی بۆ بکرێ، کارەبای بۆ چاک بکرێ، مووچەی بۆ نمونە پاشەکەوت کراوی بدرێتەوە، ژیانی خۆشگوزەران بکرێ. بۆچی نەیانتوانی ئەم بەڵێنانە وەکو خۆی جێبەجێ بکەن؟ وەڵاهی ئەوانە بڵێم چی نازانم. ئەبێ هیچی وەکو پێویست نییە وەکو ئەوان. هیچی بەڵێنەکان ئەوانەی کە بەڵێنێن هیچی لە دەست خۆیانە نییە. لەسەرەوە نایەڵن. لە خوارەوە بەڵێن نەیە دوای کە چێتە دەسەڵات دەسەڵات نایەڵێ. پرسیاری یەکەممان باسی ئەوە بوو کە ناتوانن کە ناتوانن ئەو بەڵێنە بەنە سەر وەکو تۆ باست کرد لە سەرەتاوە کە شتێک نەتوانم بەڵێن نادەم. ئەوان کە ناتوانن کە ئەزانن شتەکە لە دەستی خۆیان نییە بۆ ئەم بەڵێنە گەورانە ئەدەن؟ وەڵاهی لاوەچێ هەڵبەت ئەویش مەسڵەحەتی خۆی تیا بێ یا هەمووی هەر خەڵک خەڵەتاننە هیچی کە نییە. خەڵەتاندنە. بەڵێ بەڵێ هەر خەڵک خەڵەتانە هیچی تر. باشە خەڵک تا چەند یانی خەتابارە لەوەی بۆم بەڵێنانە زۆر هەڵە. ئەی خەڵک بڵێ چی خۆ خەڵک هیچ تاوانێکی نییە. ئێستا من غەدر لە تۆ کەم تۆ چ تاوانێک هەیە کە دەسەڵاتت نەبێ؟ بڵێ چی؟ بێدەسەڵاتیە. ئا لە بێدەسەڵاتیە. خەڵک بڵێ چی؟ تاوان خەڵک تاوانیشی نییە و بەدەسەڵاتیشی نییە. باشە بەڵام ئێستا بۆ نمونە جەنابت کەسێک بەڵێنێکت پێ بدا و بەڵێنەکە نەباتە سەر ئیتر دوای سیقەی پێ ناکەی بۆ شتی دیکە. جا تاوا سیقەی نامێنێ. سیقەکە لە دەست دەدا. کورە جا سیقە لە چ شتێکە ماوە لە هیچ شتێکا نەماوە. هەر بێ لە دەسەڵات هەر لە کەسابەت و بازاڕ و لە هیچ شتێکا نەماوە هەر قەزێکیش ئەوەیە. لە هەموو کایەکانی ژیانا بێ بەڵێنی. بێ بەڵێنی هەیە بەڵێ. ئەی باشە چی بکرێ باشە بۆ نمونە؟ وەڵڵاهی مەگەر خوا چاکیش کا ژێ نا نازانم. جەنابت ڕەنگە بینیبێت بەڵێنێک دراوە کەوا بە ڤیدۆیش هەیە 2008 دەبێ کارەبای حکومەتی هەرێمی کوردستان باش بێ خەڵک کارەبای وەکو پێویستە بێ 24 ساعتی ئەوە ئێستا لە 2021 کای کەچی کارەبا هێشتا هەر مۆلیدەی گەڕەکمانێ. وەڵای ئەو قەزەی کارەبایەش نازانم هەر ئەتوانن چاکی کەن بەس هەر خۆیان بە قەز چاکی ناکەن مەسڵەحەتەکان لەوایە کە چاکی نەکەن. باشە خۆ بەرژەوەندی ئەوان لەوایە خەڵک بە باشە وەسفیان بکا بۆ کارێ ناکەن یانی خەڵک خۆشیانی یای خەڵک خۆشی بوێن هەتا ڕەنگە ئەو کەسانە کەسە نزیکانی خۆیشیان تر نەتوان زۆر باوەڕیان پێ بکەن. بڵێم چی وەڵای لەوایە ناتوانێ یانی بڵێ کێشەکەیان چی ئەوان لەسەرەوەیە ئایا بەدەست خۆیان ئەوانیش مۆقەتێن کەس نازانێ. نزیکەی 30 ساڵە بەڵێنی گەورە گەورە بە خەڵک ئەدرێ بۆ نمونە کاتی خۆ بەڵێن دراوە 2008 ئەبێ کارەبای خەڵک 24 ساعتی بێ وایە؟ وایە. ئێستا 2021 بەڵێ. هێشتا بەڵێنەکەش نەبراوەتە سەر. ناچێتە سەر. باشە بۆ؟ یانی تۆ وەک وتت لە سەرەتاوە تۆ ئەگەر نەتوانی بەڵێنێ بەریتە سەر وەعد بە کەس نادەی. وایە بێ وەعدێ ئێستا من وەعد بە تۆیەم ئێستا بی وەعد هەبی درۆیە تۆ حکومەتە بە چییە سەر؟ درۆیە وەعد. پەرلەمانە کابرا دەنگی پێی هەژ بۆ 8 ملیۆنەکەی نا بە چی کارەبایی ئەی باشە ئەم هەموو بەڵێنە گەورەیە بۆ ئەدرێ ئێستا جۆ تۆ ئەگەر نەتوانی شتێک بەریتە سەر وەعدی گەورەش نادەی ئەخ دەکاکە پێی یعنی مەزەنەی خۆت دەنگم پێ بە ئەگە من هیچم پێ نەکرێ خۆیەوە شتیان پێکرێ بۆ من کە 8 ملیۆن وەرگرم بۆ ئەوەیە ئەسلی بابەتەکە مووچەکەی پارەیە معاشە هەموو هەموو پارەوە. ئێستا من ئەگەر بەڵێنێک بە تۆ بدەم و نەیبەمە سەر تۆ ئیتر جاری دووەم سیقە بە من ناکەی خەڵکی دیکەش هەر تا دووبارە بێت. باشە بۆ هەر خەڵک بە بەردەوامی باوەڕ بۆ بەڵێنانە کە کە چەندین ساڵە پێی دراوە و جێبەجێ نەکرا؟ وەڵا هەر عەقڵی ساویلکەی خەڵکە. ساویلکەییە. ئەرە وەڵا. ئەی چی بکرێ باشە بۆ نمونە یعنی دەسەڵاتی خەڵک چیە؟ چارەسەری نییە. چارەسەری نییە. ئەگەر بۆ نمونە ئەم خەڵکە خۆی هۆشیار بێ نابێ بیر لەوە بکاتەوە بزانێت کێ پابەندی بەڵێنێتی کێ پابەندی بەڵێنی نییە. وەڵڵاهی با بەس خۆی چاک ئەزانێ. ئێستا من خۆم لە مێشکی خۆما دەنگ ئەیەم بەس حیزبێکە بیباتە سەر نەیباتە سەر هەر دەنگی پێ. دەنگی پێ دەی. ئەوەیە بیر و بۆ لەوە ناکەیتەوە کە بەڵێنەکەت بردووەتە سەریان. ساڵ هیچ نەکرا هیچ ناکرێ. ئەوەیە مەسەلە برا. ئەنا کابرا سەیرەکە پەرلەمانتارێکت داماوە چی بەدەسە هەموو هینەکە لەلایە حکومەت. ئەم بڕیارەی جەنابت کە باست کرد ئەڵێ من تازە بڕیارم داوە بە یەکێکی بدەم بیباتە سەر و دەنگ بە حیزبێک ئەمە وا ناکات کە ئەم کەسانە بەڵێنەکەیان بدەن و نەیشی بەنە سەر تۆ ئەڵێن دەنگەکەی تۆمان مسۆگەر کرد. تەواو مسۆگەریان کردو خۆیان. باشە ئەمە یعنی هۆکارێک نییە بۆ ئەو کەسەش تاقەتی نەبێ بەڵێنەکەی بەرێتە سەر یعنی خۆی پابەند نەکا بە بەڵێنەکەی. وەڵا ئیتر ئەوە خۆی ویژدانی خۆیەتی. نزیکەی 30 ساڵە وەعد بە خەڵکە درێ و هەتا ئێستەش وەکو پێویست نەبراوەتە سەر. وەڵا ڕاستە وەڵا خەتای خۆمانە. خەتای خۆمانە. ئارا وەڵا. باشە ئەی بۆ ئەمەنە جار یعنی هەر هەڵە خەڵەتێن ئەم بەڵێنانە خۆ 4 ساڵ جارێک دووبارە بێت هەندێک جار 2 ساڵ جارێکیش ئەوەنە هەڵبژاردنی تیایە. هەر مەجموعەیەکن هەڵە خەڵەتی هەموومان نین. بڕێکی دیاریکراو. ئا بڕێکی دیاریکراو مەجموعەیەکن هەڵە خەڵەتی وەکو خۆمان هەموومان نین. سە منەوە لە 2009 دەنگم نەیاوە بە کەس هیچ لایەنێکیان دەنگیشیان پێ نایە. سلێمانی حەر لەسەر منتان بۆ کەم دەنگیان پێ نایە. هۆکاری بێبەڵێنیەکە نییە کە نەیان بردووەتە سەر وای وای کردووە لە تۆ. با منیش وەکو خەڵکە حەزمە کرد مەعاشێکمەوە بۆیە و دەنگم پێ بابە نایە هیچم نییە بۆچی دەنگیان پێ بم. ئێستا جەنابت ڕەنگە بینیبێت وەعد دراوە بۆ نمونە 2008 ئەبێ کارەبای نیشتیمانی 24 کاتژمێری بێ بە ڤیدۆش هەیە هەتا ئێستا ئەوە 2021 ە کارەبای یەمەم کارەبای مۆلیدەی گەڕەکمان هەیە. 2008 یش ناکرێ. باشە بۆ نا؟ ئەی کەواتە ناکرێت ئەوە قسەکەی جەنابت کە ناکرێت ئەم بەڵێنە گەورەیە بۆ ئەدەم شتێک کە پێم ناکرێت بۆ بەڵێنی پێ. ئەخە فێر بوون فێر خۆمان فێرمان کردوون ئیتر ئەبێ هەتا مردنیش هەر لەگەڵیان ئاوا بڕۆین. خۆمان هۆکار نین بۆ ئەوەی یانی کەسەکە بەڵێنەکە بەرێتە سەر و نەیبێتە سەر ئێمە هەر لەگەڵیان نابین ئەمە خەتایەکی خۆمان نییە وای ئەمەوان لێ. خەتای خۆمانە خەتای منە خەتای تۆیە خەتای ئەوە خەتای باوکی منە خەتای عالەم هەمووی خۆیەتی. قسەکەی جەنابت ئەوەیە کاتێک کەسێک بەڵێنێکی ناباتە سەر ئیتر سیقەی پێ مەکەرەوە بۆی بەخۆیان بچێتەوە بۆ جارێکی. ئەوەتە مناڵم لە 2009 دەنگم پێ نایاون سیقەم پێیان نییە. سیقەت نەما. نا بە هیچ لایەنێکیان بە هیچ کەسیشیان دەنگیان پێ نایە. من نازانم ئێستا لە کوێ دەنگانەکەی من لە کوێ لە چی مەکتەبێکە لە چی شوێنێکە لە 2009 نەچووم و نەیشم. باشە هەتا کەی لەسەر ئەم بڕیارەت بەردەوام؟ وەڵا هەر بەتەمانی. ئاخر لە دەستدانی ئومێدیش بۆ هەتا هەتای ئەوە خۆت زانی شتێکی باش. هەر ناچم بەلای کورە بۆ چیمە ئومێدی چی و ژیانی چی و تازە ڕۆی ئەو سەردەمە ڕۆی دوایان کەوم و چەپڵەیان بۆ لێ بەم. وەڵایی ئەزانی چی یەک شتێ با پێت بڵێم لێرە حازر بین و حازر نەبین من تازە لە ئەمری واقعەکەین پێویست ناکە تاوانە من بڵێم وەڵا من شتێک بۆ تۆ ناکەم وەعدیش نایەم ئەم قسانە تەواو بەسەر چوون. باشە بەڵام بەڵێندان یەکێکە لە بەها ینی ڕەوشتیەکانی مرۆڤ کاتێک کە بەڵێنێکەدا ئەبێ بەڵێنەکە بە جۆرێک بێ کە توانای بوێ جێبەجێی بکە من بەڵێنێکی گەورە بە تۆ بدەم تۆ یەکسەر زانی ئەم بەڵێنەی من لە قەی خۆم نییە شتێکە لە دەرەوە شتێک نییە بە ناوی بەڵێنەوە لەم وڵاتە شتێک نییە بە ناوی بەڵێن بەڵێنی چی؟ ئەی بۆ بەڵێن ئەو هەموو بەڵێنە گەورە گەورە ئەدرێ کە ئەزان بەڵێنیان جا ئەڵێن چیە کاکە ئێستا من بەڵێن بە تۆیەم بەڵێندان چیە قسە شەرت نییە کردار شەرتە بەشم ئیشەڵا شت بکرێ. باشە ئەی بۆ بۆ نمونە خەڵک ئەو هەموو بەڵێنەی پێ یانی پێیان دراوە جێبەجێش نەکراوە هەر بە بەردەوامی سیقەش بەو کەسانە ئەکەن. وەڵای ئەزانی چۆنە ئەمڕۆ ئەمڕۆ ئەو دوو کەسەی کە بەڵێنیان ئەم دوو حیزبە سەرەکیەن ئەم دوو حیزبە سەرەکیش کە ئەمڕۆ ئەمری واقعن لە کوردستانی ئێمە هەر خۆیانن ئەمە کەسانش کە هاتوون کێ دروستی کردوون هەموو کەسوکاری ئەمومانە دروستی کردوون ئەڵێن بەشکم بۆچی سیقەیان پێکرێتەوە کە بەڵێنەکەیشیان نەبردووە؟ هەر خۆمانین یەکێتی کێ من یەکێتیم من خۆم کەسوکاری یەکێتی شەهیدی یەکێتیم کەسوکارم هەیە شەهیدی پارتیە هەموومان خۆمانین بمانەوێ نەمانەوێ ئەم دوو حیزبەیە ئیتر ئەڵێی چی با هەر ئەم دوو حیزبەش بن بەشکم ئیشەڵا وردە وردە باش بێت. ئەم دوو حیزبە و هەموو حیزبەکانی تریش هەر لە هاوزمان و هاونەتەوەی خۆمانن بەڵام خۆت دەزانی بۆ نموونە گەر دایکێک کە چەندێک جگەرگۆشەکەی خۆی خۆشەوێ ئەگەر بزانێ هەڵەیەکی کرد سزای ئەدا. گوێ ڕاکێشێ بۆ نمونە ها سزایەکی دا بۆ نمونە شتێکی لێکا بۆ ئەوەی سنووری بۆ دابنێ. خەڵکی خۆمان بۆچی سنوور بۆ ئەم بێ بەڵێنیانە دانانێ یان جۆرێک سزادان هەبێ بۆ ئەوەی ئەو کەسانە بە خۆیان بچن. ئەو شێوازەی کە تۆ ئەڵێی دایکێ ئەگەر سنوورە بۆ مناڵەکەی سنووری عەزیەتێکی هەیە ئێمەش عەزیەتی ئەم حیزبانە ئەیەین جار جار شتێکی بەسیت دەکەین ناچم بۆ دەنگان و ئەو ئەمۆ بەڵام هەر بەردەوامین باشترە ئەمانە باشترن لە کەسی خراپتریش هەیە بەڵام هەر ئەمانە حوکم بکەن باشترە لەبەرەوەی چی ئێمە تازە خوێن لە بێگانەیەک باش زۆر زۆر تازە ئێمە هاوزمانی خۆمان خوێنمان ناوە من خوێنم بۆ یەکێتی یاوە تۆ خوێنی بۆ پارتی یاوە من خوێنم بۆ یەکێشکە یاوە ئەو خوێنی بۆ کۆمەڵ یاوە ئەو بۆ گۆڕان هەر یەکە بۆ کەسێ هەر ئەمانە حوکم بکەن باشترە لە کەسی بێگانە پێشووتر ڕابردوو کەسی بێگانەمان بینیوە حوکمی کردووە چیان لێ نەکردوین. قسەکە جوانە بەڵام چی بکرێت تاوەکو بتوانین ئەم کێشەی کە باسمان کرد ئەم بێبەڵێنی کە سی ساڵە بەردەوامە وردە وردە وا لێ بکرێت خەڵک متمانەی بۆ بگەڕێتەوە یعنی جۆرە لە جۆرەکان بەڵێنێکیش بدرێت کە ببرێتە سەر یعنی بەڵێنێک نەدرێت کە سوور بزانین بەڵێنە جێبەجێ ناکرێت لە قەدر و توانای ئەمان. وەڵی بەڵێندان ئەزانی چۆنە بەڵێندان هەمی ئەگەڕێتەوە بۆ ئەم دوو حیزبە کە بەڵێن ئەیەن مەجموعەیەک لەسەرەوە باشن مەجموعەیە لە خوارەوە خراپن ئەوانەی خوارەوانێ تۆزێ بەڵێنەکان نەشکێنن. باسە پێیان ناکرێ. کەسەکانی سەرە زۆر زۆر باشن بەڵام ئەوانەی خوارەوە تۆزێ لارو لەوێریان تایە بەش میشەڵا خوای گەورە ڕاستیان کاتەوانێ و ئەم کۆمەڵە گەنجەی کە ئەمڕۆ ئەڕۆن بەرەو ئەوروپا بە لێشاو ئەڕۆن بەش میشەڵا ڕۆژێ بێ بگەڕێنەوە بۆ ئەم وڵاتە ئەم وڵاتە ئا خۆش بێ ئیشەڵا. شتێک پێت نەکرێ ئامانەت ئامادە نی دڵنیام وەعد بە کەسێ بدە بڵێ ئەم شتەت بۆ کەم کە پێش نەکرێ. بەڵێ. وەڵاهی ئەوە مەگەر فێڵ لە خەڵک بکەی نەوەڵا شتێکە بۆ نەکریا ئیتر نازانم لەبەرەوە شتێکت دەستکەوێ یا دوایش تووشی عەیبە بی بڵێ ئەزانم ئەوە بۆ ئەو نەوعانەیە کە فێڵ و فڕەکەن ئەینا من شتێکم پێ نەکرێ نابێ بڵێم پێم ئەکرێ ئەوە خراپ نابێ چونکو مەگەر دوو لە ڕووتۆ فێڵە فێڵ بکە یا مەسەلەن بەنیازی شتێک و شتێکی لێ وەرگری یا بڵێ ئەو ئیشە بۆ بکە دوایش فێڵی لێ بکەی بۆشی نەکرێ لە ڕووی تۆ بەڵێنی درۆی پێ بدە. ئای وەڵی وەلحاسڵ ئەوە من بۆیە قسم نەمەکرد درۆیە وەلحاسڵ ئەوە پێی ئەڵێن دووڕوو درۆزن. کاک محەممەد ئەبینین ئێمە نزیکەی سی ساڵە زۆر بەڵێنی گەورە گەورەیان بە خەڵک داوە بەڵام ئەم بەڵێنانەی هەتا ئێستا نەبراوەتە سەر. باشە خەڵک چۆن ئەم سیقەیە بە بەردەوامی بۆ کەسانە کاتەوە کە لە کاتێکا ئەزانی ئەمە با بڵێن کۆمەڵی بەڵێنی داو نەیبردو سەر ئێستا جەنابت کەسێک بەڵێنێکت پێ بدا وعدێکت پێ بدا نەیباتە سەر سیقەت پێ نامێنێ تاو بەس بۆ خەڵکی خۆمان هەر سیقە بۆ کەسانە کاتەوە کە بەڵێنیشی پێدەن و نایبەنە سەر. بەڵێ وەڵاهی ئەڵێ مەجبوری ئەڵێ بە ڕوشی بە دۆستی دایکم ئەڵێم بە ڕوشی موبارەکە قەسەم ئیسان هەر حوکمڕان و هەر دەسەڵاتدارێکە بێت تۆ بە دەست تۆ نیە خەڵک تەبعەن هەمووی تەجروبەی کردووە ئەزانن کە نەبراوەتە سەر ئەو بەڵێن و وەعدانە ئیلا لە وەختی شتێکا ئینتیخاباتێ شتێکا نەبێ بەڵام هیچ بێدەسەڵاتیە تێگەی کادەسەڵاتی ئەهی بێدەسەڵاتی ئەینا هەموو کەس ئەزانی هەموو کەس مەگەر یەکێ هەر دوو لە ڕوتەڵێ لە گوێی گا خەوتی مەگەر لە گوێی گا خەوتوێ هەیە هەر دوای چەپڵە و دوای شت کەوتووە نازانی ئەو دیو شت خوێنت و نازانێ مەسەلە چیە هەر دوای شتە کەوێ و هینەکا بەڵام. محمد ئەم جۆرە کەسانە کەم بەڵێنانە دەن و نایبەنە سەر چۆن یان چی بکەین تا چاک بن چی بکەین تا وەعدێک بدەن کە لە سنووری هێز و توانای ئەوانە بێ شتێک نەکەن کە یانی نەتوانن بیبەن. کورە قوربان ئەمە قەزیە زەلام و دوو زلامیە هەرچی هەرچی کورد هەیە هەڵسێ لە هەر چوار پارچەکە هەڵسێ ناتوانێ ئەوسا بەگێک بوو هیچیشی نەبوو هینی نەبوو حکومیان کرد ئەم لەم لا بۆ لە عەرزیەوە بوو فەلاحی ڕووتە کرد ئێستا ئەمە چەکی هەیە و پارەی هەیە و دەسەڵاتیشی هەیە وەکو حکومەت خەڵک هیچی پێ ناکرێ با پێ بڵێ ئەمە شتێکی نە سەیری کە ئەمریکا تاڵیبانی فراوتی تیرۆریستەوە بە دوو دەقە هاوردیوە ئەمە ئیسە قسەی خۆمان بێ ئەم شتانە هەمووی ئەم دەسەڵاتدار و شتانە شتی لە پشتۆیە خەڵکی نیانەکان جەنابت جەنابت خاوەن منداڵی؟ بەڵێ. جەنابت کە کاتێک پەروەردەی منداڵەکانت کردووە ئەگەر یەکێکیان هەڵەیەکی کردبێ لە کاتی منداڵیا سنوورێکت بۆ داناوە جۆرە سزایەکت داوە تاوەکو چاک بێت خەڵکی خۆمان بۆ سزای ئەم جۆرە کەسانە نادا بۆی وایان لێ بکا خاوەنی بەڵێنی خۆیان. بەخوا قوربان ماڵێکەی وا هەیە ئەم کور شەعبی کوردی خۆ من قەی ناکە ناڵێم بەڵام ئەم کوردیەمە خۆی بەس مەسڵاعەتی خۆی گەرەکە گاڵتە کەس بۆ کە نەکردە قوباد تاڵەبانی هاتە ئێرە سەد کەس دەورەی دا هەر سەکەی نەوە و نۆژی داوای پارەی کرد یەکێک نەیتوانێ وەزع بۆ واژەم بەڵێنانە بۆ بە قورئان نە هەر نەچووم چی ها هەر داوای پارەی کرد هیچ دوای مەسڵاعەتە ئەم کوردیەمە زۆربەی خۆی واللهی ڕۆشنبیر نییە واللهی هیچ نییە واللهی شاری خەڵک کەمە بۆیە وا کەمە. خەڵکی هەر بۆ خۆی کابراڵێ بۆ خۆم واغم کە خۆی ئەچێتە پێشەوە کە خۆی هینی کرد تەواو تا ئەم کوردیەمەش. کە یەکێ ئەچێتە پێشەوە ئەبێ بەشت ئەو لەو خراپترە ئەڵێ داری ئاغا بگرە دەست بکوژە گوێ مەدەرە کەس خۆی ئەمەی کە ئەچێتە پێشەوە تۆ ئەیکەی بە نوێنە ئەو لە ئەوەکەی تر خراپترە بی ئەوەیە مەسەلەکە هەر کە بۆ خۆی و بۆ مهینێکی خۆی هەوڵە داڵێ چاوی دەرە ها یعنی هێشتا ئەوەی تر کە ئەمرەکەکە لەو باشترە کە ئاوایە قوربانی بم. بەڵێندان یەکێکە لەو بەها ئەخلاقیانەی کە هەمیشە مرۆڤ ئەوێ ئەبێ پێیەوە پابەند بێت. کاتێک کە من بەڵێنێک بە تۆ ئەدەم ئەبێ بە جۆرێک بێت توانای ئەو بەڕێوەبردن یان جێبەجێکردنی ئەو بەڵێنەم هەبێت. بەڵام بەداخەوە ئەوەی کە ئێستا لە هەرێمی کوردستان ئەیبینین نزیکەی 30 ساڵە بەڵێنی زۆر گەورە بە خەڵکە درێ بەڵام لەگەڵەوشا ئەم بەڵێنانە هەتا ئێستا جێبەجێ نەکراون بەڵام خەڵک بەداخەوە هەتا ئێستاش هەر سیقە و متمانە کاتەوە بەم جۆرە کەسانە یان زۆرینەی ئەم جۆرە کەسانە کە وای کردووە ئەوانیش زۆر گوێ بەوە نەدەن بەڵێنەکانیان ئەبەنە سەر یاخود نا. ئێمە لەسەر ئەم تەوەرەیە بەردەوام ئەبین بەڵام ناوبڕێک وەرەگرین و ئەگەڕێینەوە لات. لە دوای ناوبڕەکەوە سڵاوتان لێبێت. من دەمەوێت لەسەر وەعد و بەڵێن کە کاتێک کەسێک وەعدێک بە کەسێک ئەدا لەگەڵ هاوڵاتیان قسە بکەم بزانم تا چەند گرنگە پابەندی ئەو وەعد و بەڵێنە بین کە ئەیدەین بە کەسێک. من ئیشی خۆم بڕوا تۆ موهیم نیت وای لێهاتوە ئێستا کە ئیشەکەی ڕۆی لە حزبەکەی خۆیا ئیتر براکەشی نان نەبێ بیخوا زۆر ئاسایە. ژیانەکە وەنە قورس بوو بڕوا بە دروێ هەموو کەسێک. ئەو کەسانە سیقەیان پێ ئەکەن کە لەگەڵ خۆیانن ئینا یەکێکی وەکو ئێمە قەت سیقەیان پێ ناکەین. وەڵا خەتای خۆمانە لە کاتی دەنگدانا هەڵەسین گشتمان ئەکەوینە پێش یەکەوە و ئەچین دەنگەین ئەگەر یانی 100% خەتای خۆمانە وەختێک کە یەکێ دوو نەفەر سێ نەفەر چوار نەفەر درۆیەکەی ترەوە بێ شتەکەمان بۆ ڕوونەوە بێت. دەبینین ئێمە ئەو هاوڵاتیانی خۆمان خەڵکی خۆمان نزیکەی 30 ساڵە وەعد و بەڵێنی گەورە گەورەی پێدرێت لەگەڵ ئەوەیشا نەتوانراوە ئەو بەڵێنانەی برێتە سەر چی دەیە لەسەر ئەم خاڵە؟ وەڵاهی برام جا ئیتر دەردی خۆت وتت قسەکە تەواوە کاتێک کە تۆ من بەڵێنێ بە تۆ دەم شتەکە نەبەم بەڕێ ئەبێ وازت لێ بێنم ئەبێ میللەت سیخەت پێ نەکەمەوە جارێکی جارێکی تر ئەبێ من واز لە تۆ بێنم یانی ناکرێ هەر من بە دوای تۆوە بم ئەبێ وا لە خۆت کەی ئەوان دوای تۆ کەون بەڵام ئایا ئەکرێت لە ناو کوردا بەخوا مە زەحمەتە. باشە هۆکار چییە خەڵکی خۆمان زوو زوو بەم کەسانەی کە بەڵێنیش پێداوە چەندەمین جارە بۆچی ناباتە سەر هەر خەڵەتێ دەوێ یانی جارێک دوو سێ چەند جار. کەلیمەیە هەیە لە ئینگلیزیا پێڵە selfish کورد ئەوەی زۆر تایە من ئیشی خۆم بڕوا تۆ مهم نیت وای لێهاتوە ئێستا کە ئیشەکەی ڕۆی لە حزبەکەی خۆیان ئیتر براکەشی نان نەبێ بیخوا زۆر ئاساییە. یانی ئەو هاوکاری و تەعاونە نییە لە نێوان. ئەزانی چۆنە جاران خەڵک چی بوو هیچ نەبێ سفەت و وەفای هەبوو بەرامبەر بە یەکتری ئێستا ئەمە کاڵ بۆتە لەناو خەڵکا ناڵێم نەماوە ئەمە خاڵێکی سەرەکیە بۆ ئەوە خاڵێکی تر کە وا لێکە من کە بێ باکم بەرامبەر بە براکەی خۆم حیزبەکەم خەمە پێش ئەوەوە یاخود ئەو کەسێک کە لێی لێی مستەفید خەمە پێشەوە حتمما نەرەوە زمانە بکەی سزانەدانی ئەم کەسانە لایەن خەڵکەوە کە چەندین ساڵە وەعدیشی پێدەن و ناشی بەنە سەر هۆکارێک نەبوو بۆ ئەمانەیش یانی زۆر پابەندی ئەو بەڵێنانە نەبن کە ئەیش داویانە چەند ڕۆژێک پێشتر بەڵێنەکەیان داوە ئێستا کاریان تەواو بووە کێشەیان نەبێ. وڵی من لێرەوە نایگەڕێنەوە بۆ حیزبەکان گەڕێن بۆ خەڵکەکە خۆی ئەگەر خەڵکەکە خۆی وشیار بێ من ئێستا بۆ نمونە من دەوامی خۆمەکەم ئەگەر خۆم نەچمە کۆمیتەیەکەوە نەچمە شوێنێکی دیاریکراوە نەچمە هەر شوێنێکی ترەوە پێم وابێ ئەو مەمنونی من نییە ئەو ئەزانێت کە ئێمە دوای کەوتوین یەکێک لە فەرمانبەرێکی حکومیە لە شوێنێکی ڕسمیە داوامەکە تۆ ئیشی خۆت بە جوانی بکە گەندەڵی مەکە ئیتر چ پێویستەکە بۆ نە تۆ دوای هیچ کەسێک تاکیدم حیزبەکەش ڕێزت لێگری هەر لایەنێکیان بێ خۆت بە پاکی ئیشەکەی خۆت ڕاگری. خۆی لە دنیای ڕاستگۆی زۆر مهمە ئەم ئەم کەلیمەیە بۆ هەمومان کەسێکە عیلمانی بێ نوێژکا نوێژ نەکا تۆ ڕاستگۆ بە لە ئەوروپا کەس نوێژ ناکا بەڵام ئیشەکانم بە جوانی ئەڕوا بەڵێ بە دڵنیایەوە یعنی ئەم کەناڵی ئێوە ئەگەر بۆ نمونە ڕاستگۆ یەک دروست کەن لەناو خەڵکا خەڵک خۆی متابعەتانەکە وایەوە نییە ئەمە خاڵێکی سەرەکیە خاڵێکی تریش ئەگەڕێتەوە بۆ ئەوەی ئایا تا چەندێک ئێمە ڕاستەکەین لەگە خۆمانە من ئەتوان بێم تەمسیلی کەم بۆ تۆ ئێستا قسانە بۆ تۆ کەم ئەگەر لە لایەکی ترەوە من خۆم حیزبێتر بم شوێیەکی تر بم کە ڕاستگۆ نەبم لە ئیشەکەی خۆما بەیانی ملمەگر ناڵێن بۆچی تۆ ئەو قسانە کرد لەو تەلەڤزیۆنە و کەچی خۆت تیایا ڕاستگۆ نیت. تەنها قسە نەبێ ئەبێ بە عەمەلیش ئەو شتانە بسەلمێنی. من بۆ نمونە یەک نمونەی بەسیت دەڵێم مامۆستایە لە مەکتەبە ئەو 40 دەقەیە بە جوانی دەرزەکەی بڵێتەوە جا هەر جوانەیە بێ بڕوا کە مدیر نایەمە پێی بڵێ بۆچی وا کرد وا نەکرد ئەزانێ کە تۆ ڕۆژانە دەرزی خۆ بە جوانی ئەڵێیتەوە فەرمانبەرێ بۆ نمونە لە هەشت و نیوە تا دوانزە ئەگەر ئیشەکەی خۆی بە جوانی کا بۆ خەڵک ئیشەکان پێویست ناکە بۆ نمونە مدیرەکە بێت بڵێ واتان کرد وان نەکرد خەڵکیش گلەیی ناکە ئیشەکان بە جوانی ئەڕوا ئەمە خاڵێکی سەرەکیە بۆ ئێمە ئیتر من تێناگەم یعنی ئەگەر بۆ نمونە کە من ڕاستگۆ بم لەگەڵ تۆیا تۆش ئەو کاتە ئیشت ئەڕوات و هیچ مەمنونی کەس نابێت ئەمە ڕەئی منە. نەکری ئامادەی وەعد بە کەسێ بڵێ ئەتوانم ئەو ئیشەت بۆ بکەم؟ نا واللە. نایکەی وایە؟ نا واللە. لەبەر چی نایکەی؟ لەبەر چی ئەو وەعدە نادەی؟ لەبەر سومعەی خۆم لەبەر شەخسیاتی خۆم لەبەر ئیشەکەم پێ ناکرێ. زۆر باشە ئەمە بەهایەکی ئەخلاقیە لە هەموو مرۆڤێکا ئەبێ هەبێ کە ئیشێک پێی ناکرێ وەعد نادا بۆی بێ بەڵێن نەبێ. بە تاکید. بەڵام دەبینین ئێمە ئەوە نزیکەی 30 ساڵە ئەم خەڵکەی خۆمان وەعد و بەڵێنی گەورە گەورەی پێ ئەدرێ. کارەباتان بۆ چاکەین ئاوتان بۆ چاکەین بەڵام بۆ چاکی کەن بابە. باش ئەوە لە سەدەی 21 ین یانی بۆچی دە کارەبا بۆچی؟ بۆ خزمەتگوزاری بۆ ژیان. وەرە پێویست ناکەم مۆلی دایسم. باش ئەی بۆچی وەعد درا یانی بۆ وەعد دراوە کە چاک بکرێ؟ کێ وەعدیە؟ بۆ من لە 2008 وەعد درا کە کارەبای کێ وەعدیە؟ ئەمانەی کە ئێستا بەرپرسی وڵات. کورە بابە واز لێ بێنە هەر نەیوروژێنی زۆر باشترە. باشە من قەزدەکەم لەوەیە یانی جەنابت لە سەرەتاوە باست کرد لەبەر ئەوەی سومعەم نا. ناتوانم باسی تۆ بکەم بەڵێ. وتی لەبەر ئەوەی سومعەم لەکەدار نەبێم ئامادە نیم وەعدێ بدەم کە نەیبەمە سەر. باشە ئەم بەرپرسانە بۆ وەعدی ئەدەن کە ناتوانن بیبەنە سەر؟ ئەخ وەعدیان بە من نەیاوە تا گلەیان لێ بکەم. خەڵک بە گشتی بۆ. ئێ خەڵکە خۆی وایە خۆی حەزی لێیەتی. یانی خەتای لە خەڵکەکەیە خۆی بۆ. ئەی قابیلە لە. ئەی ئەگەر تۆ من خۆم ڕازی نەبم توانی مقابەلەم بکەی. باشە جەنابت منداڵت هەیە؟ وەڵا سێ خزمەکاری تۆم هەیە. تەمەن درێژ بن. جەنابت دەزانی لە پەروەردەی منداڵە ئەگەر منداڵەکەت ئیشێکی خراپی کرد سنوورێکی بۆ دانەنێی سزای نەدەی لەسەر ئەم ئیشە بەردەوام ببێ. بە تاکید. ئەم خەڵکەی خۆمان بۆ سزای ئەم جۆرە کەسانە نادا کە چەندێکە بەڵێنی پێدەن و هێشتا بۆیشی نەبراوەتە سەر. ئیجا کاکە تۆ لە خۆتەوە سزای بە من لە خۆمەوە تەواو. کەواتە ئێستا گەیشتینە ئەو خاڵەی کە خەڵک ئەگەر بێت و سزای ئەو کەسانە بدا کە بەڵێنەکانیان نابەنە سەر، ئەو کاتە ڕەنگە ئەو کەسەیش بە خۆیا بچێتەوە، بۆ جارێکی تر نەت بەڵێنێک نەدا کە نەتوانێ بیبات. دڵنیابە بەیانی من بەڵێن بە تۆش ئەیەم ئەڵێم وا ئەکەم وا ئەکەم ناشیکەم تۆ هەر باشتر ئەبی. ئەمە چی وای کردووە خەڵکی خۆمان وا بێت؟ یانی چ هۆکارێک ئاوای کردووە سیقەیش بە کەسە بێ بەڵێن؟ مەعیشەتی ژیان وای کردووە. ژیانەکە وەنە قورس بووە بڕوا بە درۆی هەموو کەسێک. قورس بووە. ئەی مەعیشەت ئاوا خەڵکی مەجبور کردووە. ژیانەکە ئەوەنە قورس بووە بڕوا بە درۆی هەموو کەسێک. من ئەمڕۆ درۆ لەگەڵ ئەکەم ئەڵێی بەشکم بەیانی ڕاست کە بەیانی خراپتر لەگەڵ تاکەم. ناخر ناتوانم. بۆچی نایدەی بۆچی ئەو بەڵێنە؟ ئاخر حەزم بە شتی درۆ نیە من. زۆر باش یانی بۆ ئەوەی سومعەت لەکەدار نەبێ حازر نیت ئەو شتە بکەی کە بەڵێنێک بدەی و نەتوانی بیبەیتە سەر. بەڵێ بەڵێ بەس ئێستا ڕۆژگارەکە وا لێهاتوە بەداخەوە. باشە بۆچی خەڵکی خۆمان 30 ساڵە بەڵێنی پێ درێ و بەڵێنەکانیش تا ئێستا نەبراونە سەر بەڵام ئەو خەڵکە هەر سیقە کاتەوە بۆ جۆرە کەسە. ئاخر میللەتەکە ئەوەی قابیلە. خەتای خۆمانە خەتاکە لە خۆمانەوەیە. یانی چۆن چۆنی خەتای خەتاکە لە خۆمانەوە گەر من ئەوە قبوڵ بکەم ئەمڕۆ ئەوە قبوڵ بکەم سبەینێش ئەوە قبوڵ بکەم ئەبێت سبەینێ یانی بۆ ڕۆژی داهاتووش دیسان قبوڵی بکەمەوە. یانی ئەمە ئەم ئەمەی کە خەڵک بە بەردەوامی سیقە بەم جۆرە کەسانە ئەکا هۆکار بۆ بۆی ئەوانیش پابەندی بەڵێن. خۆمانین بەڵێ هەمووی خەتای خۆمانە. باشە لە کاتێکا ئەم کەسانە خۆیان کە خۆیان بە پێشەوای خەڵک ئەزانن خۆیان بە بۆ نمونە سەرووتر لە خەڵک ئەزانن بۆ حازرن سومعەی خۆیان لەکەدار بکەن بەڵێنێک بدەن کە نایبەنە سەر یعنی بیر لەمە ناکەنەوە. وەڵا زیاتر ئەوە خۆیان و خۆی و خوای خۆیان خۆیان باشتر ئەزانن ئەو شتانە. تۆ هاوڵاتیەکی ئاسایین وەکو باست کرد حازر نیت سومعەی خۆ لەکەدار بکەی بۆ شتێک کە نەتوانی بیکەی. من وەکو خۆم وام بەس ئیتر بۆ کەسی تر نازانم. ئەی ئەوان بۆ وان؟ خۆ ئەوان کەسی زۆر بۆ نمونە بە تەمەنیان تیادایە کەسی. ئەوان ئیتر ڕۆژگارەکە وای لێهاتووە ئەبێ وابن. ڕۆژگار و ڕۆژگارەکە ئەرە وەڵا. ئەی خەڵک بۆ سیقەیان لێک یان پێکا؟ جا ئیتر بڵێم چی ئەوە نازانم ئەکەوێتە سەر شەخسەکە خۆی. خەڵک بە گشتی یانی ئەوە شەخس و دوو شەخس نیە خەڵک بە گشتی ئێستا. ڕۆژگارەکەی وای لێهاتووە ئێستا. بۆی سومعەت لەکەدار نەبی حازر نی وەعدێ بدەی کە نەتوانی بیبەیتە سەر. ئێ وایە چی وایە. باشە بەڵام ئەبینین میللەتی خۆمان 30 ساڵە بەڵێن و وەعدی گەورە گەورەی پێ ئەدرێ ئەم بەڵێنانەی زۆربەی نەبراون سەر. جا بڵێن هەمی هەموو بەڵێنەکە هەمی درۆیە ئیمڕۆ. باشە بۆچی ئامادەن بۆ نمونە ئێستا جەنابت باست کرد وەکو هاوڵاتێکی ئاسایی حازر نیت سومعەی خۆ لەکەدار بکەی بەوەی بەڵێنێک بدەیت و نەیبەیتە سەر. ئەی ئەم کەسانی کە لەسەرەوەن خۆیان بە پێشەوا و ڕابەری خەڵکەسان بۆ کۆمەڵێ وەعد دەدەن کە ئەزانن ناتوانن بیبەنە سەر. ئەوە لە میللەت دەپرسیت بی لە خۆیان پرسیت خۆیان هەموو کاتێ ئەوانە هەر درۆ بوون هەر درۆ ئەکەن چیان لێکەی هیچ دەسەڵاتی میللەت نییە ئەوە. باشە ئەی خەڵک بۆ بە بەردەوامی سیقە بەم جۆرە کەسانە کاتەوە کە نایشتوان وەعدەکەی ببەن؟ ئەو کەسانە سیقەیان پێ ئەکەن کە لەگەڵ خۆیانن ئینا یەکێکی وەکو ئێمە قەت سیقەیان پێ ناکەین. قەت سیقەت پێ نەکرد؟ نا نا وەڵا من قەت سیقەیان پێ ناکەم. باش ئێستا جەناب دەزانی ئەگەر کەسێک وەعد بە تۆ بدا و نەیباتە سەر بۆ جاری دووەم سیقەی پێ ناکەیتەوە تەواو متمانەکە لەدەست نا وەڵا ئێستا من خۆم حالیەن کاتی خۆی دەنگم بە ناوە لە حەیاتی دەنگم ناوە. ئێستا سیقەت بە بەڵێنەکان بەڵێنیان نە درۆ کرد درۆ کرد ڕاست ناکەن. وەک باسمان کرد تۆ ناتوانیت جارێکی سیقە بەو کەسە بکەیتەوە. نەخێر. بەس بۆ خەڵکی خۆمان بە بەردەوامی سیقە بەم جۆرە کەسانە کاتەوە کە وەعدیشیان داوە نەیانبردووە. پێم وتی وەکو پێم وتی ئەو کەسانە لەگەڵ خۆیان ئەوە سیقەیان بێن یا سێک میلەت لە سا هەشتای سیقەیان بەوان نەماوە. 180. ئەدە بەخ. من بۆ هێشتا پێشەوا و ڕابەری خەڵکن. ئەی جا کاکە ئەڵێی چی دەسەڵاتی میلەتە؟ ئەوان هەر ئایدی خۆیان خۆیان مەسئول. ئێمە بە هەڵبژاردن چووینەتە پێشەوە. ئاخر دەی هەڵبژاردن من ناتوانم هەموو قسەیەکەم. نا هەڵبژاردن ڕاست نییە هەڵبژاردن کۆ ڕاستی ماوە. پێت وایە ئەویش یانی هینێکی ڕاست و دروست نییە؟ نا وەڵا دروست نییە. ئەو هەڵبژاردنە بە دروستی قەت قەت ئەوان ناچنە ئەو مستەوای ئەوە بچنە پێ سەرکەونە سەر پێشەوە. یانی حازر نیت وعد بە کەسێ بدەیت کە نەتوانێت بیکەیت؟ بە هیچ شێوەیەک هیچ کاتێک حەز ناکەم ئەگەر شتێک وعد نەک وعدێک نەتوانم بیدەم نایدەم ئەگەر داشم ئەیبەمە سەر ئەگەر سەریشم دانێ. حازر نیت وعدی شتێک بدەیت کە ناتوانی بیبەیتە سەر؟ لەبەر ئەوەی کە تۆ ئەوە شتێکی ئامانەتێکە لەسەر شانت ئەو وعدە ئەگەر بۆ جێبەجێ نەکرێت نابێت تۆ وعدە بەی. ئامانەتە. بەڵێ ئامانەتێکی گەورەیە یانی وەک وایە تۆ سوێنێک بخۆی مەسەلەن وەک شتێکی گەورە وایە پیرۆزە وەعد. باش بەڵام من میلەتێک ئەناسم 30 ساڵە وەعدی پێدەن نایشی بەنە سەر و هەر سیقە ئەکەنەوە بەو جۆرە. ئاها ئەوە تۆ ئەیناسی ئەو میلەتە؟ من ئەو میلەتە باش ئەناسم ئەو میلەتە خەتای خۆیەتی. بۆچی خەتای خۆیەتی؟ بەڵێ لەبەرئەوەی من جارێک دوان تۆ گەر وەعدت دا بە من وەعدت دا بە من و جێبەجێت نەکرد ئەگەر دووەم جاریش باوەڕم پێت کردەوە دڵنیا بە سێیەم جار باوەڕ پێ ناکەمەوە بەڵام ئەوە خەڵکە تاوانی خۆیەتی باوەڕ بە 30 ساڵ کە ئەتوانی بڵێی چەند پرۆسەی هەڵبژاردن لەو 30 ساڵەیا کراوە ئەتوانێ ئەیتوانی باوەڕ نەکا بەو وەعدانەی کە پێی دراوە. بە جۆرێک لە جۆرەکان ئەو بەرپرسانە ڕابێنێ کە سزایان بدا. بۆ جارێکی تر پابەندی ئەو قسەیە بێ کەی. خەڵکیش هەبووە وەعدی داوە و خەڵک باوەڕی بە وەعدەکەی نەکردوە بەڵام ئەو خاوەنی ئەوەش بووە جێبەجێی کا بەس خەڵک متمانەی پێ نەداوە. یانی خەتای خەڵکەکە خۆی بووە. بە تەئکید من دایمەن ئەڵێم خەڵک تاوانبارترە لەم دەسەڵاتە یانی ئەم دەسەڵاتە ئەگەر پێنج ساڵ بوایە مت ڕەنگە خەتای دەسەڵاتەکە بێ بەڵام وا بوو بە 30 ساڵ تەواو بەس. لە سەرەتاوە باسی شتێکمان کرد جەنابت. کە وتت ئا. شتێک ئەمەوێ بڵێم ئێستا من ئەگەر ئەم کەناڵە نەبوایە ڕەنگە هەر قسەشم نەکردایە حەزم نەکرایە قسەش بەڵام ئەزانم کە کەناڵێکی خاوەن متمانە و خاوەن ئەوە بەڵێ. جەنابت لە سەرەتاوە باسی ئەوەت کرد لەبەرئەوەی سومعەت لەکەدار نەبێ حازر نیت وەعدێک بدەی کە نەتوانی بیبەیتە سەر. بەڵێ. ئەی ئەم بەرپرسانە سومعەی خۆیان چی لێ ئەکەن کە ئەم هەمووە بە وەعدەی زەدەو نایەن؟ جوانە ئەویش ئەویش هەر پرسیارێکی جوانە ئاخر نییانە. ئەگەر هەیان بوایە من وەکو پێتم وت من تاکێکی ئەم کۆمەڵگایم کەسێکی عادی یعنی هیچ پلە و پۆست و تەنانەت شەهادەیەک ئاتا هاوڵاتیش زۆر ئاساییم بە ڕەنج و شانی خۆمەژیم نەتوان یعنی خاوەن وەعد و بەڵێنی خۆم بم بۆ دەسەڵاتێک بەو هەموو توانا و ئیمکانیەت و هینەوە نەتوانێت مەسەلەن وەعد بدا و جێبەجێی نەکا حەتمەن ئەوان نییانە ئەو شتیان نییە و بەڵام ئیتر وەکو پێتم وت من ئەگەر بیکەی بە دوو بەش سێ بەشەوە دوو بەشێ دەمە سەر شانی ئەو خەڵکەی کە وعدەکە جێبەجێ ناکرێ و لە بەرامبەریا دووبارە ئەچێ وعدی لێ وەرەگرێتەوە ئەو خەتای خەڵک. دێتە سەر ئەوەی کە مەسەلەن چۆن بگونجێ جاری وایە بینی وعدیش هەیە بەڵام ئیشێکی کەت بۆ پێش دێ شتێکی کە وەسەن دروستە خۆتە وعدە داوە بەڵام لە سا تاکید نیکە بڵێ 100% توانێت چی ئەسڵەن شا کابرا لەوێ دەعمێکی کرد. ئیتر ئەوە پەیوەندی کاتێک عوزرێکی شەرعی دەبێ ئا وایە بەڵێ بەڵێ کە بۆ نمونە بیانووی دێ لەبەر ئا ئەمە نەمتوانیوە ئەو حاڵەت بکەم بۆی قەرەبوو بکەیتەوە. لەوەیا بێ بەڵێ وەڵێ دوایەوە توانی بۆی قەرەبوو بکەیتەوە مەسەلەن دوایەوە کە کێشەکە تەواو بوو چی بە دەمی ئەو ئیشەکەی بۆ تەرتیب بکەی. زۆر باشە بەڵام ئەگەر کەسێک بۆ نمونە وەعد بە تۆ بدا بڵێ ئەم ئیشەت بۆ ئەکەم جارێک دوان ئیشەکەت بۆ نەکا تۆ چۆن ئەو کەسە ئەبینی؟ ئیتر ئەوەیە کە ئیتر ئێمە خەڵکی ئێرانی جام بە زمانی خۆمان پێ دەڵێم دیدگاه یانی تەمەشای تر دیدگاه بۆ تەواوی خەڵک هەر وابێت ئەم جارە باوەڕت کەمەوە بێ ئەم جارە خۆ باوەڕ سیغەت پێی نامێنێ خۆی ئەم جارە وعدی خراپ هەیە ئەڵێ چۆن فڵان کەس لەگەڵ مناوا بوو منیش تازە هەر وعد وایە. بەڵام ئێستا دەبینین ئەم خەڵکەی خۆمان 30 ساڵە بەڵێنی پێ درێ ئیشی بۆ بکرێ کارەبای بۆ چاک بکرێ ئاوی بۆ چاک بکرێ خزمەتگوزاری بەڵام بەبینی هێستا ئەم شتانە وەکو پێویست نین ئەم بەڵێنانە نەبراوەتە سەر ئەی بۆ هەر خەڵک متمانە ئەکاتەوە بەم جۆرە کەسانە؟ وەڵاهی تر ئەوە بڵێن خەتای خۆمانە. خەتای خۆمانە. ئەرێ وەڵا خەتای خۆمانە لە کاتی دەنگدانا هەڵەسین گشتمان ئەکەوینە پێشی یەکەوە و ئەچین دەنگەین ئەگەر یانی 100% خەتای خۆمانە. وەختێک کە یەکێ دوو نەفەر سێ نەفەر چوار نەفەر درۆی کرد ترەوە بێ شتەکەمان بۆ ڕوونەوە بێ خۆمان شتەکەمان لێ حاڵیە بێ. کەسەکان بناسی بزانی کێ خاوەن بەڵێنە یان کێ خاوەن متمانەیە ئەوە بکەیتە یانی چۆن ئەڵێ دەنگی پێ. مەعلومیش نابێ داوا مەسەلەن چێ مەسەلەن تۆ ئێسانە لە عایلەیەکا بەڵێ توانی مەسەلەن نەفەرێک هەڵ پیاکەی بڵێ وەڵا ئیتر من متمانەم بەو نەفەرە نییە. وەلێ خۆ ئەم حکوومەتە هەمووی خراپ نییە خەڵک هەمووی خراپ نییە بینی لە کوردستان کۆمەڵی حیزبمان هەیە ئەم حیزبانە هەرێکەیان بە ڕێژەیەک دیارە تا چەند پابەندی ئەو بەڵێنانە بوون کە داویانە بە خەڵک. بۆ نموونە هەیانە 50% پابەند بوو، هەیە 60%، هەیە 70%، هەیە 20%یش پابەند نەبووە. بەس ئەم دەسەڵاتەی ئێستا خەڵک بەڕێوە ئەبا بەڵێنی زۆر داوە بە خەڵک، بەڵام ئەم بەڵێنانەی بۆ نەبردووەتە سەر. ئایا ناتوانن بیبەنە سەر یاخود نەخێر بەڵێنێکیان داوە و لە قەدری توانا و هینی ئەمانە؟ وەڵا خۆ بۆیە هەیە مەسەلەن شاید لە قەدر و توانایانا نەبێت، دەی نا خۆ. ئەی کەواتە بۆ بەڵێنەکە ئەدەن؟ دەی تر ئەوەیە ئەبینی مەسەلەن ئەوە لەبەرئەوەی کە خەڵک دڵ خۆش بێت و لەبەرئەوەی کە خەڵک ژیانی بڕوا بەڕێوە و خۆ بێ وەعدەکەر بن بۆی کە خەڵک دڵ خۆش بێ بچێ ڕێیەکە با دەنگەکە بە. یانی قسەی ناڕاست بە خەڵک ئەکەن بەڵام بۆ. وەڵای تر 100% وایە یانی شتێک ئەڵێن لەبەرئەوەی کە تۆزێک مەسەلەن خەڵک بۆ دەنگدا بچێت و سیان پێکا متمانەیان پێ بکات و دوایش لە ئاخرا هیچ. ئەمە یەکێک لە هۆکارەکان نەبوو بۆ ئێمانیش تاقەتیان نەبێ پابەندی ئەو بەڵێنانە بن کە خەڵک هەر بە بەردەوامی سیقەیان پێ ئەکا جۆرێک سزایان نادا یانی جۆرێک عەزابیان نادا کە ئەوان وایان. وەڵا دەستن نەوەڵا ئێمە هیچ وەختێ ناتوانین کە مەگەر خودا ئەینا وەڵا خەڵک هیچ کەس. دەنگەکانمان ناتوانێ ئەوە بکا. وەڵاهی دەنگیش بەڵێ گەر خۆمان نەچین دەنگ نەین و بەڵام ئێستاش وای لێهاتووە وەڵا هیچ شتێ بە دەنگدان نییە خۆیان لە پێشەوە مەعلومە کە چی هەڵەبژێرێ و چی هەڵنابژێرێ بڕوا ناکەم پەیوەندی بە دەنگی خەڵکەوە بێت شتی دیکەی لە پشتەرێ وەڵا احتمالی زۆرێ ناخوا هەر لە ئێرانی خۆشمان ئێمە دەنگ نادرێ و زۆر کەسیش نەچوو کە هەڵبژاردرا و ئێسەوە هینی خۆی ئەکات. ئەوەی کە بینیتان ڕای هاوڵاتیان بوو لەسەر وەعد و بەڵێن کەوا ئینسان تا چەند گرنگە پابەندی وەعد و بەڵێنانە بێت کە ئەیدات. باسی ئەوەمان کرد کە چەندین ساڵە ئەم بەرپرسانەی کە لە دەسەڵاتن وەعد و بەڵێنی زۆر گەورەیان بە خەڵک داوە، بەڵام بەداخەوە نەیانتوانیوە بەڵێنەکانیان وەکو پێویست ببەنە سەر. بەڵام ئەوەی کە جێگەی زۆر نیگەرانییە متمانە پێکردنەوەی خەڵکە بەم جۆرە کەسانە کە وای کردووە ئێستا ئەو کەسانەیش کە بەڵێن ئەدەن دوای دەرچوونیان یان دوای ئەوەی ئەچنە ئەو شوێنە پێویستەی کە خۆیان ویستویانە زۆر پابەندی ئەو بەڵێنە نەبن، چونکە دەزانن خەڵک هەر بە بەردەوامی متمانەیان پێکاتەوە. هیچ جۆرە سزادانێک نییە بۆ ئەو کەسانەی یاخود ئەو حیزبانەی کە بەڵێنیان داوە و نەیان بردووەتە سەر و هەر ئیشیشیان بەم شێوازە تا ئێستا ڕۆیشتووە. بۆیە گرنگە ئەو کەسانەی کە بەڵێن ئەدەن ئیتر لە هەر حیزبێکە و نەیانتوانیوە بەڵێنەکەی خۆیان وەکو پێویست ببەنە سەر، خەڵک سزایان بدا، ئەگەر بە دەنگدان بێ، ئەگەر بە هەر شتێکی دیکە بێ کە خەڵک لە توانای هەیە بەرامبەری ئەو کەسانە بیکات بۆ ئەوەی جۆرێک لە جۆرەکان بە خۆیانا بچنەوە بتوانن پابەندی بەڵێنەکانیان بن بۆ ئەوەی یان بەڵێنێک نەدەن کە توانای بردنە سەریان نییە. پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.